بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. أتينا خدمتي من سورتك لسورة بيرزكان القرآن عزيز أوش سورتي كلمة كذا وزيوة بينج آياته سورتي مسدي بيعلن خوي پروردگار أعوذ بالله من الشيطان الرجيم أفرميت بسم الله الرحمن الرحيم تبت يد أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. أما بخاري جريتوا لابن عباس وروايتي كردوه كبيغمبري خوا صلى الله عليه وسلم چووتە سەر کێوێک سەر بەرزاییەک کە بانگی کردووە لە قوڕەیشیەکان ئەوانەی کە دۆست و خزم و کەسی خۆیەتی کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم یا صاحیبە کە فەرموویەتی کۆیانی کردەتەوە پێیانی وتووە وتێتی ئەگەر پێتان بڵێم ئێستا ئێوارە یان بەیانی کە جێیشێک دێت لەناوتان دەبا ئایەوە بڕوان پێ دەکەن بەلا مارتانەدا ئایا بڕوان پێ دەکەن یان نا. ئەوان شتیانە بەڵێ ئێمە بڕوا بە تۆ ئەکەین چونکە تۆ صادق الئەمینی، تۆ کەسێکی ڕازگۆ بیتە صادقی، ئەوەی کە وتوتە هاتوتە دی، شتێکت نەوتووە مخالەفە بێ. ئەمجا دەی فەرموو باشە مەدام ئێوە بڕوان پێ دەکەن دەی ئەوە با چاک بزانن من بوومەتە پێغەمبەر صلى الله عليه وسلم لەلایەنی خواوە کتابێک نێنراوە بووم و بوومەتە پێغەمبەری ئەم ئومەتە ئەم خەڵکە. ئەوانش لەو کات و ساتەدا کە کەسانی خۆی خزمی خۆی ئەبوو لەهەب لەورا ڕاوەستا بوو ئەوەی وت فەرمووی ئەوەی وت بە پێغەمبەری خوا صلى الله عليه وسلم وتی لەناو بچی تۆ لەبەر ئەمە ئێمەت کۆ کردەتەوە دەستت بشکێ شتێوای وت. ئەمجا خوای پەروەردگار پێغەمبەری خوا صلی الله عليه وسلم جوابی نەداوە، ئەوە بوو خوای گەورە جوابی داوە، جوابی ئەوی داوە لە جیاتی بێژین پێغەمبەری خوا صلی الله عليه وسلم تبت يد أبي لهب وتب دەستی خۆت بشکێ قەزدی خوای پەروەردگار کە یعنی سەبەبی نزولی ئەم ئایەتە ئەوەیە کە هەڕەشەیە، یەکەم ئایەت هەڕەشەیە بۆ ئەبوو لەهەب و لە دووەمشدا زانیاریە لەسەر ئەبوو لەهەب و تەماشاشکەین کە مامی پێغەمبەری خوا بووە کە واتە نێزەکترین کەسی پێغەمبەری نازدار بووە صلی الله عليه وسلم. بەڵام لەیرەدا کە ئەم مەدام ئیسلامەتی و ئەو پەیامەی کە خوای پەروەردگار نردوێتی قبوڵی نەکردووە بۆیە خوای پەروەردگار لەگەڵیا ئەدوی ئاوا بە توندی تەبەت یەدا ئەبی لەهەبی وەتەب واتە لەناو بچی و دەستی خۆ بشکێ. پەروەردگارە فەرمێ وما أغنى عنه ماله وما كسب باسی ماڵەکەیەکە حاڵەکەیەکە واتە ئەو ماڵەت هەیە هیچ سوودی نابێ لە ڕۆژگارێکا دێت کە خۆی بە عاقڵترین و ژیرترین کەسی ئەو سەردەمە ئەزانی سيصلى نار ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. حل دنیا دا خوای پەروەردگار کە بە پێغەمبەری نازداری فەرموو صلی الله عليه وسلم کە پێیان بڵێ موژدەیان بداتێ با خۆیان ئامادە بکەن بۆ ئاگری دۆزەخ خۆی و خێزانیشی، چونکە هەردووگیان ئەزیەتی پێغەمبەری نازداریان ئەدا صلی الله عليه وسلم، چونکە خۆی لەگەڵ خێزانیشە کاتێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەرئەچوو لە ماڵ خێزانی لە ڕێگای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دڕک و داڵی دائەنا بۆی ئەزیەت خوا بۆ خۆیشی ئەبوو لەهەب کەسانی قوڕەیش لەوێ منداڵ یان کەسانی دوو لە ڕوو جەنابتان شێت هانی ئەدا لە مەکەدا کەونە دوای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بڵێن ئەم ئینسانە ئەم مرۆڤە تەواو نییە شێتە یان عەقڵی لەدەست داوە یان ئەمە سحرە ساحرە ئەمانەی دەوت زۆر کەواتە هەردووگیان عزیەتی پێغەمبەری نازداریان زۆرەدا صلی الله عليه وسلم. بۆیە ئەم سوورەتە لەسەر ئەوان دابەزی هەر لە دنیادا
جێگا و مەکانەتی ئەمانی دیاری کرد کە لە قیامەتە لە کوێدان خۆی گەورە ڕەحمەهو لای قانکە عافێت خێرمان بکا و لە دینەکەی خۆی لە قورئانە پیرۆزەکەی خۆی تێمان بگەێنێ